sieltä julistee sitten flyereista. Sitten meillä on myös tuossa kurdinkielistä ئێمە وەکو کتێبخانەی تاکەسکوس هەڵساین بە ڕێکخستنی ئێوارە میوزیکێک. ئامانجی سەرەکی لەم ئێوارە میوزیکە ئەوەیە وەکو هاوخەمییەک بۆ ئەو خەڵکە زیان لێکەوتووانە، وەکو ڕێزلێنانێک بۆ ئەوانەی کە بوونە قوربانی لە ڕووداوی بوومەلەرزەکەی باکووری کوردستان و ڕۆژئاوا و وەک ئەوەی کە لە دنیاە ناسراوە بۆی کە لە تورکیا و سووریا و کوردستان، وەکو هاوخەمیە گروپێک میوزیکژەن کە پێکهاتووە لە دوو میوزیکژەنی کورد و هەروەها دوو میوزیکژەنی فینلەندی، لێرە بڕیارە ئێوارەیەکی میوزیکی ساز بکرێ وەکو هاوخەمیەک و هەروەها لە هەمان کاتە یارمەتی کۆکەنەوە بۆ یارمەتیدانی لێقەوماوانی ڕۆژئاوا و باکوور، وەکو ناوهێنانی ئەو ڕێکخراوانەش ناویان بوترێت و ئەگەر کەسێک بێت و زانیاری نییە لەسەرەوەی کە چۆن بتوانێت پارێک بدا، یارمەتیەکی ئەو ڕووداوە بدات وەکو یارمەتیدانێک، ئەتوانین ئێمە لەم ئێوارەیەدا باس لەو ڕێکخراوانە شەکەین و کە خەڵکێک ئاشنایەتی بۆ پەیا بێت. ئەمڕۆ لەگەڵ ئەو هاوڕێیانە بەشدارین لەو بۆنەیە. وەکو مۆسیقاژەن بەشدارم بە ئامێری عود، وەکو ڕێزگرتنێک لەو قوربانیانی ئەو بوومەلەرزەی لە کوردستان ڕوویدا لەو ماوەیە. On esittää osanotot Lähi-idän maanjäristyksen uhreille. Tämä oli kamala tragedia. Olimme täällä soittamassa ystäväni kanssa ja osoittamassa solidaarisuutta ja tukea uhreille ja uhrien omaisille. هاوبەشی خۆمان ئەمڕۆ دەرەبڕین لەگەڵ هاوڕێیان و ئازیزانە بە بۆنەی ئەو کارەساتەی لە کوردستانی باکوور و کوردستانی ڕۆژاوا ڕوویە. هاوبەشی خەمی هەموو لایەکین.